کرد بەڕێم کرد هەتە دەگەشتە کۆیە دەقە بە دەقە چاوەڕێم دەکرد سەعات هەشت تەمشای لایڤەکەی بکەمەوە لایڤیان لۆمان دەکردەوە نەگەشتێ نەگەشتە کۆیە کوڕی من نەگەشتە کۆیە پێنج گەنج پێنج گەنج هەمووی پێنج گەنج نازام لۆ کاوەیان بگریێم تەمشای کاوەیان دەکەی هەمووی دەرێ گورن نازام شێت بوو شێت بووم ئەو کوڕم هەیە هەناسەم بوو هەموو مرکم بوو مارمان کاول بوو مەرحەلە دوو بوو کولیە لە ئیستەوە هەموو ڕۆژێ باس باسی تەخەڕوجیمان دەکرد بە قوربان وەرە تەمشا هەموو کاسەی کە ئەو هەموو شمەکی تایڕەی کە دەچوو هەر گەمانێک عالەم دەیپرسی ئەو کوڕە کێیە. مردم بەس ئەو ئاگرەم لۆ بکوژێنەوە هیچ کەم لەو خوایە گەورەیە ناوێ ئەوە ناکوژێتەوە لە دوو نێوە مردم هیچ کەم پێ نا هیچ کەم ناوێ لە دنیا ممنونتم. موسلیم ساڵێک لە محەمەد گەورەتر بوو. لە سەفەری مەرگدا هاوەڵی یەکتر بوون. دوور لە نازی باوک گەورە بوو. دایکی بە هەتیوی گەورەی کرد. ئەم چیڕۆکێکی جیاوازتری هەیە. دەستگیراندار بوو لە ئانوساتی خوازبێنیدا بوو. ئەمە گرێی سەر دڵی دایکێتی. ئاواتیەوە بوو ئۆسمانجی پێنج زەواج بکا خانی بکا سارە بکڕی هەموو شتێکی ئاوات هەبوو کوڕە چەند ئاقل بوو هەن فەقیر بوو هەن بەدر بوو بە هەدی و بەخێوم کرد هەموو شتێکم لۆ کرد ئاخر جار وەڵا گوتم دایە مەڕۆ گوتی بەخوا هەر دەڕۆم گوتم مەڕۆ شەوە بۆ شەوە گوتی ناڕۆم بۆ شەوە بەس دەچمە هەولێر پرسەکانیان هاوبەشن و خەم و پەژارە لە ڕوخساری گەورە و بچووکی خەڵکی پردێ بەدی دەکرێت. تەنانەت گۆڕەکانیشیان پۆل پۆل هاوڕێ و دۆستەکانیان سەردانی دەکەن و باوەڕ بە مەرگی لەناکاویان ناکەن. ئاوتی نا ڕەمەزانە هەموو ڕەمەزانە بەڕۆژ دەبێت پاشیان پێکەوە ناخوێنە تا غوتبە ئەنی پاشێو دەکات جودای دەڕۆینە مزگەفت دوای دێنەوە هەروەتەوەش ئەو ڕەمەزانە قسمەتی نەبوو. ئەمنیان گەلەک خۆش دەویست قەدریان دەگرتم شمەتیان دەشوشت لۆم. هەستی پڕ ئازاری دەستگیرانەکەی موسلیمە و بۆ مەرگی هاوسەری داهاتوو.